بە خوای گەورە سوێند دەخۆم. کە پارێزگاری یەکێتی گەل و خاکی کوردستان و. عێراق و بەرژەوەندە باڵاکانی بکەم. دوای ئەم سوێندخواردنە سەرجەم پەرلەمانتارەکان کە ژمارەیان 97 پەرلەمانتارە جگە لەو سێ دەرچووەی تر کە هێشتا سوێندی یاساییان نەخواردووە هەموو مانگێک مووچە وەردەگرن بەبێ ئەوەی یەک بەدواداچوون و یەک یاسایان دەرکردبێت. جگە لە وەرگرتنی مووچە و ئەو کۆبوونەوەیەش تەنها بۆ وەرگرتنی ئیمتیازاتی پەرلەمانتاری بوو، داریان لەسەر بەرد دانەنا و هیچیان بۆ خەڵکی هەرێمی کوردستان نەکردووە، لە کاتێکدا بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان، پەرلەمان دەتوانێت بەدواداچوون بکا، لێپێرسینەوە لە حکومەت بکا، پرسیار بنێرێ بۆ حکومەت، یاداشت بنێرێ بۆ حکومەت، ئەو هەموو قەیرانە لەناو هەرێمی کوردستان هەیە یەک پەرلەمانتار نەتوانیوە یەک بەدواداچوون بۆ پرسی هیچ هاوڵاتییەک بکا. ئەوەندە بێ ڕۆڵ کراوە هەتا ئێستا نەیتوانیوە دەستەی سەرۆکایەتی خۆی هەڵبژێرێ، هەتا ئێستا نەیتوانیوە لیژنەکانی خۆی هەڵبژێرێ. دوای ئەوەی کە پەرلەمانتارەکان سوێندی یاساییان خوارد بۆ هەر مانگێک بڕی حەوت ملیۆن و 423 هەزار دیناریان وەرگرتووە کە کۆی پارەکە بۆ هەر پەرلەمانتارێک دەکاتە زیاتر لە 74 ملیۆن دینار کەواتە کۆی ئەو پارانەی کە هەر 97 پەرلەمانتارەکە وەریگرتووە دەکاتە حەوت ملیار و 200 ملیۆن دینار. محەمەدئەمین حەسەن، بەهجەت عەلی ئیبراهیم. پەرلەمانتارانی خولی شەشەم بە دەسەڵات و ئۆپۆزسیۆنەوە لە پێناو وەرگرتنی مووچەیەکی زۆر بێدەنگیان هەڵبژاردووە. درووشم و بەڵێنەکانی کاتی بانگەشەیان لە بیر خۆیان بردووەتەوە. و هەتا ئەو ژ کەڤێ پسیارە هە بکن، ئەرێ ڤە ساڵەک سەر پەرلەمانێ کوردستانێ و هەلبژارتنە پەرلەمانێ کوردستانێ ڤە دەرباز بین، حەتا نوکە ئەڤان ئەندام پەرلەمانا دەوام نەکریە، ئەرێ ئەف بڕە پارە ئەف مۆچێ وەردگرن، ئەرێ ئەڤە یێ دورستە یان نە؟ ڕاستی ڤێ تەڤە جێ پسیارێ بت بۆ بۆ هەمیە و لە ئەولی ئەزێ بەحسێ خۆ کم مە ل من بێتە کرن و لە هەمی ئەندام پەرلەمانا بێتە کرن. بەلێ گونەه نە یا مەیە و گونەه نە یا ڤان ئەندام پەرلەمانە تەیە، بەلکو گونەه یا ڤان هەر دو پارتە دەسەڵاتە. سەرباری دوو ساڵ لە بۆشایی یاسایی و ناکۆکییەکانی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان و هەڵوەشاندنەوەی لەلایەن دادگای فیدڕالییەوە و دیاریکردنی وادەیەکی نوێ بۆ هەڵبژاردنی خولی شەشەم، کەچی ساڵێکە بەسەر هەڵبژاردنی خولی شەشەمدا تێپەڕیوە و پەڕلەمان لە یەک دانیشتن زیاتری ئەنجام نەداوە. ئاراس عەزیز، ڤار میدیا، هەولێر.